خۆشەویستانی کوردسات نیوز سڵاوتان لەوێ بە خۆشحاڵیەوە لەگەڵ هاوکارانم پانۆرامای ئەم شەوتان پێشکەشەکەین جا بە هەموو شێوەیەک باس و خواسەکە سیاسی سەرف نەبێت ئێوەش لێمان بێزار بن قەزیەکێ کە پەیوەندی بە کۆی جیهانەوە هەیە لە هەرێمی کوردستانیش دابڕاو نییە تەکنەلۆژیا ئەمڕۆ لە هەموو ماڵێکا هەیە و ئێستا ڕەنگە بەشێکتان لە ڕێگای مۆبایلەکانی دەستانەوە سەیری بەرنامەکەی ئێمە و گفتوگۆکەی ئێمە بکەن. لە چوارچێوەی ئەو ململانێی کە لە تەکنۆلۆژیادا هەیە کۆمپانیاکان لە ململانێدان دوای ئەوەی نەوەی چواردەهەمینی کۆمپانیای یاخود مۆبایل دابەزێندرایە بازاڕەکانی جیانەوە هەرێمی کوردستانیشی گرتەوە بە جۆرێک کە خەڵکێ هەفتەیەکە سەرەی گرتووە بۆ ئەوەی کە ئەم ئایفۆنە یاخود ئەم مۆبایلە پێشکەوتووە بەدەست بهێنێت و بڕێ بە بڕە پارەیەکی زۆر. ئایا ئێمە لە چوارچێوەی سیستەمی سەرمایەداری جیهانیداین؟ ئایا ئێمە لە ناو جیاکاری تەبەقی گەورەی دارایی و ئابووریداین؟ ئەمە چ شرۆڤەیەکی هەیە؟ ئەمە چ سوودێکی هەیە بۆ کۆمەڵگەی ئێمە و چ زیانێکیشی هەیە کە خەڵکانێک هەفتەیەکە سەریان نووسیوە و بە دیاریکراوی ئەمڕۆ لە کۆی هەرێمی کوردستان چەند پارە ڕۆیشتووە بۆ کڕینی ئەو مۆبایلە زیرەکە؟ هەموو ئەوانە ئەمشەو گفتوگۆی لەبارەوە ئەکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان لێرە بەڕێز دکتۆر کامەران قادر پسپۆڕی ئابووری سوپاس دکتۆر مەمنون هەروەها لە هەولێرەوە بەڕێز شاهۆ عوسمان خاوەنی سەنتەرێکی فرۆشتنی مۆبایل. سوپاس کاک شاهۆ کە ئەمڕۆ وێنە قەرەباڵغەکان لای تۆ بوو. هەروەها لە شاری ڕانیەوە مامۆستا سەردار عەبدوڵڵا کە بەڕێزیشیان شارەزای تەکنۆلۆژیا و زانیاری وردی لەسەر ئەو پرسەیە. لە کاک شاهۆ دەست پێکەین. کاک شاهۆ ئەم بابەتە لە هەرێمی کوردستان بە شێوەیەکی ئاسایی ئەی بینی یاخود فۆکەس و زوومی گەورەی خراوەتە سەر؟ بەڵێ سەرەتا زۆر سپاس بۆ میواندارەکەتان. ڕاستی لە کوردستان گرنگێکی تەواوی پێدرێت مەسلەی ئایفۆن و بەرهەمەکانی ئەپڵ خەڵک بەگشتی گرنگێکی تەواوی پێدات ئەم ساڵ زۆر جیاوازتر بوو بە حکمی ئەوەی کە کۆمەڵێک تایبەتمەندی زیاتر هەبوو لە بەرهەمەکانی ئەپڵ بە تایبەت زنجیرەی ئایفۆنی 14. بەڵێ ئێستا دەنگە دەنگێک دێت لە سەنتەرەکەت لە شوێنەکەت پەیوەندی بەو بابەتەوە هەیە؟ بەڵێ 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 بەشێک لەو هاوڵاتیانی کە ئێستا لێرەن بۆ ناونووسین هاتوون و بەشێکشیان هاتوون ئەو پێداویستیەی کە دەیانەوێت لێرە بەدەستی بێنن. یعنی ئێستاش هێشتا نییە ئێوە بیدەن بە خەڵک هاتوون ناو بنووسن بۆی ئەگەر چەند ڕۆژی تر هات بتوان ئەو مۆبایلەیان دەست کەوێت؟ بەڵێ ئێمە لە تقریبا سێ ڕۆژ پێش ئێستا ئێمە هەر بەردەوامی لە ناونووسین تا ئێستا کە نزیکەی 1200 ناومان تۆمار کردووە بەیانی یەکەمین وەجبەی ئەو مۆبایلانەی کە ئەو هاوڵاتیانە داوایان کردووە دەگاتە دەستمان و ڕۆژانی داهاتووش بە هەمان شێواز بە چەند وەجبەیەک دەگات. باشە کاک شاهۆ مەسەلەن لەو 1200 کەسەی ناوی نووسیوە هەمووی خەڵکی پارەدار و دەوڵەمەندە یاخود خەڵکی تریشی تایە؟ نا مەسەلەی کڕینی هەر بەرهەمێکی مۆبایل یان ئایفۆن یان بەرهەمەکانی ئەپڵ لە لای ئێمە هەر لە سەرەتاوە پەیوەندی بەوە نەبووە کە ئەو بەڕێزانی کە دێن سەدامانەکەن پارەدار بن یاخود بەرپرس بن هەمە ڕەنگن تێدایەتی پەرپرسە تێدایەتی بازرگانە تێدایەتی کرێکارە فەرمانبەرە بە هەموو شێوازەکان هەموو چین و توێژەکان سەردانمانەکەن. سەرنجڕاکێشترین کەس مەسەلەن خەڵک هەبووە ئەندامی جەستەی خۆی سوزانم مەسەلەن ئەو ترێ لە شوێنان گورچیلەی بۆ فرۆشێت چی ئەندامی جەستەی بۆ فرۆشێ بۆی ئەو مۆبایلە بەدەست بهێنێت شتی وات بەرچاو کەوتو یاخود شتێکی سەرنجڕاکێش؟ ڕاستی لە هەرێمی کوردستان و لە عێراق باوەڕ ناکەم تازە شتی وام گوێ لێ نەبووە ڕاستە لە دەرەوە لە دەری وڵات گوێمان لە شتی وا بووە لە سۆشیال میدیا بڵاو کرایەوە بەڵام ئەوەش زۆر فەرمی نەبوو و نازانین بەڵام لێرە ئەوەی کە من خۆم لە ڕۆژانی ڕابردوو بینیم کەسێک بوو کە کرێکار بوو هات و دیار بوو زۆر مشتاقی ئەو ئایفۆن 14 بوو ماتۆڕێکی هەبوو لە ژێری خۆیان ماتۆڕەکەی فرۆشتە بوو شتێکی لە بەدەستەوە بوو خستبووە سەری کە بەس بۆ ئەوەی بتوانێت ئایفۆنێکی 14 بکرێت و دڵی خۆی پێ خۆش کات. نرخەکەی نرخەکەی دەگاتە چەند مەسەلەن ئەو 1200 کەسەی ئێوە ناوتان نووسیوە تا ئێستا مەسەلەن سبەی ئەگەر بگاتە دەستان بە چەند پێیان ئەفرۆشن یان ئەیدەن بە دەست ئەگا بە دەستی کڕیار؟ بەخۆی. بەڵێ حەسەب مۆدێلەکانە لە ئایفۆن 14، 14 Plus و 14 Pro، Pro Max لە 1300 دلار دەست پێ دەکات هەتاوەکو 2500 دلار کە ئەبێتە 1 تێرابایت کە بەرزترین گیگابایتە. بەڵێ بەڵێ ئەمڕۆ هیچتان فرۆشتووە یاخود تەنها ناونووسین هەیە؟ ئەمڕۆ مۆدێلاتەکانی دیکە فرۆشراوە، بەڵام ئێمە تەنها ناونووسین هەیە، لەبەرئەوەی ئەو مۆبایلانەی کە دەگاتە ئەم showroom ەی ئەپڵ لێرە ڕاستەوخۆ لە هۆنگ کۆنگەوە دێت، بۆیە بۆ ڕۆژی یەکەم بەردەست نەبوو، لەبەرئەوەی کە نرخەکان جیاوازی هەیە لەگە بازاڕ، ئێمە لێرە لەو showroom ە زیاتر گرنگی بەوە دەین کە 200 بۆ 300 دلار ئێمە جیاوازیمان هەیە لەگەڵ تەواوی بازاڕ. لە سلێمانی دابەش کرا، لە هەولێریش لە هیچ سەنتەرێکی تر دابەش کراوە؟ لە هەولێر بەڵێ دابەش کراوە، ئەوەندەی کە ئاگادار بین لێرەش دابەش کراوە بەڵێ. باشە کاک شاهۆ گفتوگۆی زیاترەکەین. کاک مامۆستا سەردار سڵاو لێبێ، تۆ زۆر قسە لەسەر ئەو بابەتە دەکەیت، ئەم بابەتە ئەگەر هەڵسەنگانی بۆ بکەی مەسەل ئایفۆن 14 کە ئێستا هاتووە یەکێکە لە بەرهەمەکانی ئەپڵ، یعنی تێبینی و خوێندنەوەی خۆت بۆی چییە و ئەو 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 focus ەی کە لەسەریەتی ینی لە خەڵک کە کاک شاهۆ ئەڵێ 1200 کەس ناوی خۆی نووسیوە. خوێندنەوەی من وەکو شارەزایەکی بواری تەکنۆلۆژیا بێگومان جیاوازە لە ڕاستیدا ئەو focus و جەختەی کە لێرەش لێرە لەسەری دەکرێ لەگەڵ وڵاتانی تر هیچ جیاوازێکی نییە لە بەرەوەی لە وڵاتانی تریش بە هەمان شێواز جموجۆڵێکی زۆر هەیە لێت نەشارمەوە لە میدیا جیهانیەکانیش ئاوا جەختێکی زۆری لەسەر هەیە ئێمە لەبەرەوەی پێگەیەکی تەکنۆلۆژیمان هەیە ئەم ماوەیە ناچار بووین ڕووماڵێکی ورد و درشتمان هەبێ بۆ ئەم بەرهەمە نوێی کۆمپانیای ئەپڵ. هۆکارەکەش دەگەرێتەوە بۆ ئەوەی کۆمپانیاکە کۆمپانیایەکی دیارە، بەرهەمەکەی بەرهەمێکی دیارە و بەرهەمەکەی جیاوازە لە هی کۆمپانیاکانی تر بە شێوەیەک کە کۆمەڵێک گۆڕانکاری تێدا دەکات هەمیشە دەبێتە بە بڵێین focus و جەختی سەرەکی میدیا جیهانیەکانیش بۆ نمونە لەم جارەدا بەهۆی ئەوەی کە ڕوونماکەی کە دەکاتە لە لای خەڵک بە شاشە زیاتر ئاماژەی پێدەکرێ لە ئایفۆن 14 Pro 14 Pro Max گۆڕانکاریی بەرچاوی کردووە. ئەم notch ەی کە لە بەشی سەرەوەیەتی بە پێی دەوترێت Dynamic Island وای کردووە بۆتە خاڵی سەرەکی با بڵێین فرۆشتنی ئەم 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 بەرهەمە. دەنگدانەوەیەکی گەورەی بڵین بەخۆیەوە بینی لە میدیا جیهانیەکان تەنانەت لە میدیا ناوخۆیەکەی خۆشمان کە بۆ نمونە ئێمە زیاتر ڕووماڵمان کردووە بە جۆرێک تەنانەت جیهانەکەی تریش کە جیهانی ئەندرۆیدە ئەوانی ئێستا جەختیان چۆتە سەری کۆمەڵێک پەرەپێدەر هەستاون لە ڕێگەی هەندێک application ی جیاوازەوە هەمان ئەم شتە بۆ مۆبایلی ئەندرۆیدەکان زیاد بکەن. ئیتر لە ڕوون ئەم ئەم شاشەی ئایفۆن 14 Pro و 14 Pro Max بە جۆرێکە کە لەبەر هەتاو کاتێک کە تیشکی خۆری لێ دەدات هێشتا ڕووناکیەکەی خۆی بە شێوەیەکە کە تۆ پێویست ناکات با بڵێین بیخەیتە بەر سێبەرێک یان بە جۆرە لە جۆرەکان هەوڵ بدەیت کە با بڵێین ناوەڕۆکەکەی ببینی لەبەرەوەی لەبەر خۆر ڕووناکیەکەی تا 2000 nit دەڕوە واتە گۆڕانکاریەکان بەرچاون کامیراکەی چوار هێندە لە ڕووی resolution و ڕوونیەوە باشتر کردووە. ئەمە و بوونی چیپێکی نوێ لە خودی ئەم زنجیرەیە واتە زنجیرەی Pro Pro بە بڵین 14 Pro 14 Pro Max وای کردووە دیسانەوە بە چەند هەنگاو لە پێش بە بڵین ڕکابەرەکانی بێ کە بریتە لە A 16 Bionic بۆ نمونە توانای هەیە 17 تریلیۆن لە چرکەیەکدا با بڵێین 17 تریلیۆن کردار operation لە یەک چرکەدا ئەنجام بدات. ئەمانە هەموو گۆڕانکاری گەورەن کە بووبووە سەردێری بێگومان میدیا جیهانیەکان و سەردێری تەنانەت میدیاکەی ئێمەش کە بریتیە لە تۆڕی تەکنەلۆژیای زانیاری کوردی. ئەوەی کە وەکو مێدیاکەی خۆت یا وەکو page ەکەی خۆت ئاگاداری بیت مەسەلەن چیرۆکی سەرنجڕاکێش لە هەرێمی کوردستان چی بووە بۆ ئەوەی کە کەسێک ئەو ئایفۆن چواردەی دەستکەوێت بە شێوازە جیاجیاکانیەوە؟ لە ڕاستیدا خەڵک لە بە بڵین دەکرێت بە دوو بەشەوە خەڵکێک کە زۆر زۆر دژیەتی دژیەوەی کە مۆبایلێک بەم نرخانەی کە باس دەکرێت بکڕێت خەڵکێکی شێشتا تامەزرۆیە وەکو کاک شاهۆ باسی کرد دێسەرەی بۆ دەگرێت و ئەمە تەنها لە کوردستانیش بە دەکرێ بڵێن باو نییە لە هەموو جیهان باوە بۆ نمونە هەر ئەمڕۆ بوو بە بڵێن بڵاوکراوێکمان هەبوو کە لە دوبەی خەڵکێکی زۆر لە سرەدا بووە بۆی کە ئایفۆنی تازەی بە بڵێن پێ بە بڵین بکڕێت و دەست بکەوێت چنگ بکەوێ هەروەک لە وڵاتانی دیکەش بە هەمان شێوازە بەڵام دەکرێ بڵێم لەگەڵ کۆن و ڕابردوو یەکجار وانە لەبەرەوەی ئێستا ئەپل بە جۆرە لە جۆرەکان لە ڕێی pre-order واتە داواکاری پێشوەختەوە خەڵکێکی زۆر داوا دەکات و ڕاستەخۆ بۆی دەنێرێ بۆ بەردەرکی ماڵەکەی و لە بەردەرکی ماڵەکەی ئایفۆنەکەی خۆی وەردەگرێت. بەڵام لێرە نا دەبێت لە سەنتەرێکی وەکو ئەوەی کاک شاهۆ و هاوڕێیان بچی ناوت بنووسی و دواتر بە بێگومان بە بڕێک پارەی زیاتر کە کاک شاهۆ زانیاری زیاتری لایە زیاتر بیکڕیت. ئەمە بێگومان بە تێپەڕبوونی کات ئاسایی دەبێتەوە نرخەکەی دێتە ئاستی کۆمپانیا با بڵێین ئەوەی کە لە store ی کۆمپانیای ئەپڵ بەردەستە. دەمەوێت ئاماژەیەکی خێرا بکەم ئەوەی کە لە store دەفرۆشرێ بە بڵێین ڕاستەخۆ نرخی کۆمپانیا کە لە کاتی نمایش ئاماژەی پێکرا ئایفۆن 14 کە هەرە مۆدێلە نزمەکەیەتی لە 799 دلارەوە نرخەکەی دەست پێ دەکات ئەمە بەرز دەبێتەوە ئەگەر بێت و بیرگە واتە storage ی زیاتر داوا بکەیت دوایی بۆ ئایفۆن 14 Plus دەبێتە 899 14 Pro دەبێتە 999 و دواجار ئایفۆن 14 Pro Max مان هەیە 1099 دلارە بەڵام ئەمانە نرخی دەستپێکن ئیتر لەگەڵ ئەوەی کە تۆ بیرگەی زیاتر داوا دەکەی و دەتەوێت بکڕیت نرخەکەی دەچێتە سەر لە ئێستادا لە کوردستان پێم وانیە بەو نرخانە بەردەست بێ بەڵام بێگومان بە تێپەڕبوونی کات وردە وردە نرخەکە ئاسایی دەبێتەوە. ئەوەی زانیاریت هەبێ لە شاری ڕانیە کەس یانی سەنتەرێک هەیە خەڵک ناوی خۆی نووسیبێت یان هەوڵی بەدەستهێنانی بدات کە مەسەلەن مەنتیقەیەکی ترە لە جیاواز لە سەنتەری شار یان پارێزگاکان؟ ئاگادار نیم پێم پێم وانییە لە قەزای ڕانیە هیچ ئەوەیەک بە بڵێن ڕیکلام و ئەوەی بۆ کرد بێت بانگەشەی بۆ کردبێت کە بەردەسەوە توانن ناوتان بنووسن ئەگەر هەش بێت دڵنیام پەیوەندیان هەیە لەگەڵ شارە گەورەکانی وەکو هەولێر و سلێمانی هەر لەوێوە دەیهێنن بۆ شارەکەی ئێمەش بەڵام زیاتر لە هەولێر و سلێمانی بەو شێوازەیە کە خەڵک پێشتر ناوی خۆی تۆمار دەکات لە ڕێی ئەم سەنتەرانەی کە زۆربەیان reseller ن با بڵێین خۆیان بە reseller و بە بڵێین فرۆشیاری باوەڕپێکراوی کۆمپانیای ئەپڵ دەناسێنن ئەوان بەردەستی دەکەن چونکە پەیوەندی ڕاستەوخۆیان هەیە لەگەڵ با بڵێین دوبەی کە لەوێ store ی با بڵێین کۆگای فەرمی کۆمپانیای ئەپڵ هەیە لەوێ. گفتوگۆی زیاترتان لەگەڵ ئەکەین کاک مامۆستا سەردار. دکتۆر ئەم دیاردەیە چۆن ئەبینی مەسەلەن ئەم حاڵەتە کە ئەمڕۆ focus ەی ئێمەش مەسەلەن لەناو هەموو قەیرانانە لەناو هەموو بێ پارەی و ماڵوێرانی من دەیان بەرنامە لەسەر قەیرانەکەم مەسەلەن ئەم خواستە گەورەیە بۆ چی ئەگەڕێتەوە؟ بەڵێ لە ڕوانگەی ئابووریەوە تەبعەن ئێمە بێ ئەساسەن کە تۆ خەرجیت هەبوو باتی باسی داهات بکەین داهاتی تاکە کەس ئێمە داهاتی تاکەس کەسمان هەیە هەموو ئەو داهاتی تاکە کەس ئەوێ بەچێ ئەچێتە دوو بەشەوە بەشیان ئەچێ بۆ بەکارهێنان بەشیان ئەچێ بۆ پاشکەوتکردن یعنی تۆ بەشێکی پارەکە و پاشکەوتەکەی بەشێکی زۆریشی خەرجەکەیت ئەم خەرجکردنە لە ئابووریە لە اقتصادی جزئیە باسی کردووە کە جۆری ئەو خەرجکردنە لە یەکێکە بۆ یەکێکی ترە گۆڕێت مەسەلا گە من ملیۆنێکم دەستکەوێت تۆ ملیۆنێک دەستکەوێت یەکێکی ملیۆنێکی دەستکەوێت هەر یەکەمان خەرجکردنەکەمان بە نوعێکە بە جۆرێکە ئەم خەرجکردنەکە پێڵێن ئەذواقی مستهلک ئارەزووی بەکاربەر من حەزم لەوەیە تۆ حەز لەوەی ترە تۆ ئەوە بە گرنگ دانی من ئەوە بە گرنگ دانێ مشکی تر ئەوە بە گرنگ دانێت کەواتە لە ڕوانگەی ئابووری کە کاتێک تاکەکانی کۆمەڵگای پارەیان دەستکەوێت بەپێی حەز و ئارەزووی خۆیان خەرجەکان ئەکەن کەواتە ئەتوانین بڵێین شتێکی نۆرمەڵە ئەگەر تۆ پارێکت دەستکەوێت تۆ بی بە شتێک ئەوی تر بیا بە شتێکی تر شتێکی ئاساییە بەڵام ئەوی کە شتێکی ئاسایی نییە ئەوەی ئایا ئابووری وڵاتەکە لە چ ئاستێکایە بۆ نمونە لە سویسرا لەوانەیە بە چوار ڕۆژ ئیشکردن ئایفۆنێ بکڕیت مەسەلەن ئەو ئایفۆن Plus ە بەڵام لە کوردستانە لەوانەیە بێ چوار مانگ ئیشی بۆ بکەیت زۆرینەی خەڵکە بە سێ مانگ ئیشی بۆ بکات بە دیاریکراوی لە هەرێمی کوردستان بە چەند مووچە ئەگەر مووچەکەی ملیۆنێک دینار بێت بە پێنج وەرەقەش بێت ئیتر 750 هەزار کە 740 هەزار کات ئێ خۆ بە 15 وەرەقەش بێت یعنی بە یعنی medium یعنی لە ناوەڕاستی شە بیکرێت نەک لە هەرە گرانەکە و لە هەرزانە با بڵێن لە نێوەڕاستی بیکرێت ئێ خۆ سێ مانگی پێ ئەچێت ئێ خۆ ناکرێت تۆ سێ مانگ پارەکە کردو بێ ئەی تۆ خەرجەکانی ترێ کەواتە تۆ بێ بەلانی کەمەوە نۆ مانگ ساڵێک ئیشی پێ بکەیت ئیش بکەیت بۆ ئەوی کە چی بکەیت بۆی کە بڵێن ئایفۆنێ بکڕیت کە بۆ لەبەرەی کە کۆت کاتێک تۆ پێنج وەرەقە وەرەگری ئێخۆ وەرەقەیەکە save ئەگەر بشکرێت وەرەقەیەکە پاشکەوت بۆ کرێت ئێخۆ چوار وەرەقە بێ خەرج بکەیت بۆ هەر ئەگەر ینی single یش بیت هەر چوار سێ وەرەقە چوار وەرەقە دەبێت یعنی بەلانی کەم کاتە تۆ ئەبێ پارێکی زۆر هەبێ ئێ باش ئێمە ئەزانین کە زۆربەی هاوڵاتیان زۆربەی هەرە زۆری ئەمە ناڵین نییە هەیە بەڵام زۆربەی هەرە زۆری لە خوار دەوەرەقەوەیەتی واتە لە خوار ملیۆنێک پێ یعنی ئەگە بە دەگمەن خەڵک هەبێت لە سا دە کەس لەسەر ملیۆن و پێ طبعا ئەمە بەسم داهاتەکەی دی داهاتی خۆی کەواتە ئەمە ئەمەی کە ینی focus ی خسە خراوەتە سەر و زیاتر جێگەی تێڕامانە ئەوەیە کە ئێمە بە قۆناغێکی سەختی چیە قەینانی دارایە تێپەڕین بەڵام ئێستا باسی ئەوەشەکەم ئایا ئەم تاکانێکی کڕن لەژێر لەسەر ئەمڕۆ باسیەوە کرێت بەڕێز دکتۆر 3000 فرۆشراوە ئەو کاک شاهۆی ئەڵێ مەسەلەن 1200 کەس ناوی تۆمار کردووە بەس لە سەنتەرەکەی ئەوان بەس لە سەنتەرەکەی ئەوان باشە 3000 فرۆشراوە ئەگەر مەسەلەن 1800 دلاری بۆ حساب بکەین مەسەلەن بە 2100 دلار فرۆشراوە 4 5 میلیۆن دلار ئەکات لەوانەیە 500 دەفتەر بکات 400 دەفتەر بکات یان تا ئەو ڕقەمە پارەی ئەمڕۆ مەسەلەن ئەمڕۆ پارە دراوە بە ئایفۆن. بەڵێ ئێمە واز لەوە ئەهێنین کە ئەم پارەیە چەتە دەرەوە ئێمە بەڕاستی ئێستا دنیا دنیای بازاری ئازاد وەکو ئەڵێ بازرگانی ئازاد و لە نێوان وڵاتەکان ئێمە باز واز لەوە ئەنین کە ئایا ئەمە بۆ باڵانسی تیجارەت باڵانسی trade ئەوەی کە پێڵێن تەرازووی پارەدان یا تەرازووی بازرگانی واز لەو شتانە ئەنین بەڕاستی ئەو کۆنسپتە ئابووریانە. بەڵام ئێمە تەرکیزەکەین سەر ئەوەی کە بەڕاستی مەبلەغێکی زۆر سرف کراوە بابین لە ناوڕۆکی خواست لەسەر ئەم ئایفۆنە بکۆڵینەوە ئایا ئەمە ناوەڕۆکەکەی ئەوەیە کە تاکەکانی کۆمەڵگا وەکو دوبەی ئێستا باسی دوبەی کرا بزانم یەکێک لە میوانە بەڕێزەکان باسی دوبەی کرد شتێکی ئاساییە لە دوبەی کەسێکی زۆر زۆر بەسیت کە لە مۆزەفی حکومەتە سی وەرەقە 35 وەرەقەی هەیە قابلە نەتوانێت دە وەرەقە 15 وەرەقە باو و ئەو حەزێک کە خۆیەتی پێی تێرکات ئێ طبعا وابێت بەڵام لە لای ئێمە بەڕاستی قۆناغەکەی جیاوازە بەڵام ئێمە ئێستا گوێمان لی بوو کە کەس کەسانێک هەیە یعنی شەرت نییە زۆر زۆر دەوڵەمەند بێت کەسانێکی مامناوەند هەیە ئەڵێ ماتۆڕەکەی خۆی فرۆشتوو مەسەلەن بالضبط ئەمە حاڵەتێکە پەیوەندی بە ئارەزووی بەکار بەوەرەوە بەڵام لەوەش زیاتر پەیوەندی بە چیەوەیە پەیوەندی بە حاڵەتی سایکۆلۆژیاوەیە سایکۆلۆژیای تاکەکانی کۆمەڵگا ئەو کەسە لە وەهمێکا ئەژی کە چی بێ ئەگە ئەم ئایفۆنەی تیا بێت ڕقمێکە کاروان کاروان لە کۆنتڕۆڵ ئەڵێ ماتۆڕێک 1400 دلارەکە کاک شاهۆش وتی وتی پارەی تری خستۆتە سەری. حتمما ئەم ماتۆرە گەر بۆ ئیشی بەکار نابێ ئەوە هەر کارەساتە گەر فرۆشتبێتی بۆ ئەوە خۆ ئەگەر بۆ تەرفیهیش بێت دیارە تەر شێوازی تەرفیەکەی گۆڕیوە لە ماتۆرە کردێتی بە ئایفۆن وڵا خۆ باشیشە لە ماتۆرە کردێتی بە ئایفۆن لەبەرێکە ماتۆرەکە لەوانەیە زەرۆزیان تووشی حادیسێکی سار بێ ئایفۆنەکە تووشی ئەوە نابێت بەڵام لەوە خراپتر چییە؟ لەوە خراپتر ئەوەیە ئایا ئەم کەسە کە ئەم ئایفۆنە ئەکڕێت ئەگەر میدیاکارە بێت ئەچێت تەسویری شوێنەکات ئەکا یعنی دواجار ئەیکا بە بزنس بەس ئەو ئایا ئێمە ئەگەر ئێمە چۆن بتوانین ئیستثماری لەسەر ئیستثمار لەسەر ئەو بابەتە بکەین تەنها ئەوەی کە زۆر یعنی پێ وترێ بۆ خۆ هەڵکێشانە مۆبایل بۆی لە مەجلیسا کا من بێنم بڵێم ئایفۆن چواردەیەکم پێیە یان سیانزەم پێ چوزانم ها ئەمە بۆ ئەوە یان چۆن بتوانین ئەمە وەرگێڕین بۆ بابەتێکی وەبەرهێنان ینی ئەگەر بچووکیش بێ بچکۆلەش بێ حەزم لەگە مەسەلەن کەلیمەی خۆ هەڵکێشان تەبعەن زۆرینەی زۆری بۆ ئەوەیە نەک بۆ ئەوە بێ کە بڵێ وڵا بۆ بۆ ئیسسمار بەکاری بێنێ مەسەلەن گەر تۆ لە بۆرسایشکەی بتەوێت ئەو ئایفۆنە سەریع بێ فریای کڕین و buy و sell ەکان بکەویت ئێ ئەمە شتێکی پێ ئەوترێت ئەڵی لەوانەیە ئەمە دوایی دواجار return ی زیاتری ئەبێت داهاتی زیاتری بێ یا وەکو وتم بۆ میدیاکارە بێت یا بۆ یەکێ بێت کە مەسەلەن ڕسم ڕسمی جوانە کرێ ئەیکاتە گۆگڵەوە و لەوێ مەسەلەن ئەیفرۆشێتەوە و پارەی پێ پەیا ئەکات مەسەلەن یا یەکێک زۆر زۆر busy یە مەسەلەن مەشغوڵە نایەوە تەلەفۆنەکەی مەشغوڵ بێ مەسەلەن یەکێکە لە بۆرسە ئیشەکات لە ناو بۆرسەی سلێمانیا با بڵێن ئیشەکە کڕین تەحویلاتی زۆرە و هەنێ مواسفاتی هەیە هەنێ بەرنامەی تایە کە بەڕاستی save ی ئەکا و ئەیکاتە ئەو مەسەلەن بۆ ئەی کە مەسەلەن بە جۆرێک وەکو لاپتۆپێک بەکارێنێ بالضبط وەکو لاپتۆپێک بەکارێنێ یا یەکێک مەسەلەن بۆ ئەوە بێ بۆ سەعیکردن بێ یا بۆ فێربوونی زمان ئینگلیزی ئەگەر بۆ ئەمانە بێت تاوان شتێکی ئاساییە بالمناسبە ئەگەر ئات و ئەم ئایفۆنەش نەبێت ئەوانەی نزمەکانیش بێ مەسەلەن گالاکسیە نزمەکان بێ ئایفۆن نزمەکانیش بێت هەر ئەو ئیشانە بۆکە زۆربەی هەر زۆرانە ئەو ئیشانە بۆکە ئەمە دەلیلە لەسەر ئەوەی کە بەڕاستی زیاتر بۆ ئەوەیە بۆ ئەوەیەک ئێمە پێڵێن خۆ خۆ هەڵکێشان بەڵام لە بەرامبەر ئەوان ئەڵێن نا بۆ تێرکردنی حەز و ئارەزوەکانی خۆمان بەڵام حەز و ئارەزوی خۆت کاتێکە بێت کە تۆ زەرەر لە ژیانەکە ژیانی ترێ نەیە مەسەلەن تۆ ناکرێت چۆن ئەکرێت تۆ مەسەلەن پێداویستەکانی تری وەکو شوێنی نیشتەجێبوون وەکو جلوبەرگ وەکو مەسەلەن خواردنی باش کە بڵێم خواردنی باش مەبەستمەوە نییە خواردنی تەندروست نەبێت یا کەم بێت تۆ بچی و ئایفۆنە بکڕیت سایکۆلۆجیەکە ئەوەیە یعنی جۆ بەوە نیان یا مەسەلەن تۆ لەوانەیە هەنێ جار هەیە نەخۆشیەکە هەیە نەخۆشەکە درێژخان نیە بەس زۆ زۆر گوێی پێ نایت بەڵام پارە ئەیت بۆ ئەفرۆنە ئایفۆنە ئامادەنی بچی بەلای دکتۆرێت چەندین قەزەی تر هەیە مەسەلەن کە چەندین پێداویستی ترمان هەیە کە تۆ کەواتە ناڕێکخراوەیەکی زۆر هەیە لە سیستەمی دارایی تاکەکانیشم لە ناو تاکەکانی کۆمەڵگایە بەڵێ زۆر زۆر هەیە بەڵام ئێستا ئەگەر لیان پرسی ڕەنگە پێی بڵێ کاکە تۆ ئەمە غەڵەتە ئەم پارەی لەبەرەی کە بی بە ئیستثمار بۆ خۆت مەسەلەن خەڵک هەیە پارەی پێ نییە مەسەلەن پارێکی وای نییە بچێت skill ی خۆی زیاد بکە مەسەلەن لە ڕێگەی زانکۆ بچێت skill ی خۆی بە بەڵام ئامادەیە 20 وەرەقە بە بەچی کە 20 وەرەقە لەوانەیە دو ساڵی خوێندنی پێ بەڕێکەیت 20 وەرەقە بە بە ئایفۆنێک بەلای عادیە بەڵام ئەگەر هاتوو تۆ پێی بڵێ وەرە مەهارەتی خۆ زیاد بکە لە ڕێگەی خوێندنەوە بێ لە ڕێگەی دەوراتەوە بێت نایکات چونکە ئەم مەهارەتە دواجار ئەبێ بە ئیستثمار و و دواجار skill ێک پیاکەی مەهارەتێ پیاکەیت و دواجار ئیشی باشترێ ئەبێت بۆ ئەوەی کە داهاتی زۆرترێ هەبێ بەڵام نەخێر ئەمە ناکەیت ئەو ڕێگەی ترەکەیت قەناعەتم ئەو کەسانی کە داهاتیان نزمە و داهاتیان نزمە و ئەچن ئامادەیتیان نەگەوانی داهاتیان بەرز ئەوانی داهاتیان نزمە و ئامادەین تیا بچن ئەو ئایفۆنە یا ماتۆڕەکەی خۆی فرۆش یا شتێکی خۆی بفرۆشێت. تەمەنیان لە خوار 30 ساڵەوە یا لە خوار 25 ساڵەوەیە و حەزەکەن ئەو لێرە تا چەند بۆ تێرکردنی حەز و ئارەزووی تێبینیت کرد بەڕاستی ئەتوانم بڵێم 80% بۆ تێرکردنی حەز و ئارەزوو بە دەگمەن ئەگەر نا لە هەرێمی کوردستان مەبەستمە لە هەرێمی کوردستان بەڵێ من باسی هەرێمی کوردستانەکەم کە بە دەگمەن خەڵک ببینە ئەگەر ئەو ئایفۆنی پێ بێ بۆ ئیسسمار مەسەلەن لەگەڵ ئەوەی کە بۆی کە ئیشوکارەکانی سەریع بێت زۆر زۆر دەگمەن هەیە تەنها بۆ تێرکردنی حەز و ئارەزوەکان. زۆر باشە گفتوگۆی زیاترەکەین کاک شاهۆ ئەوەی تا ئێستا مەسەلەن هەیە بابەتەکانی تر مەسەلەن بەراوردتان کرد بێت لەگەڵ وڵاتانی پێشکەوتوو لەوێ باسی ئەوە کرێت کە مۆبایلە کۆنەکەت لێ وەرەگیرێ مۆبایلێکی نوێ و بڕێک پارە ئەخەیتە سەر ئەم سیستمە بۆ لە هەرێمی کوردستانی بەڵام یان پێشترەوە بڵێم ئەو ئەوە ڕاستە بۆ وڵاتانی جیهانی یاخود تەنها لە هەرێمی کوردستان ئەبێ ئایفۆنەکەی ترت یا مۆبایلەکەی ترت هەر جۆرێکە بەلاوە بنیت و جۆرێکی نوێ بکڕیت. بەڵێ ئەم خزمەتگوزاریە لە ببورن ئەم خزمەتگوزاریە لە ئەمریکا و لە بەشێک لە وڵاتانی ئەوروپا بەردەستە لێرەش ئەمە پێش دوو ڕۆژ ئێمە لە لەم showroom ە ڕامانگەیاند ئەم خزمەتگوزاریمان بۆ یەکەم جار هێناوەتە عێراق و هەرێمی کوردستان ئەو بەڕێزانەی کە دەیانەوێت مۆبایلێکی نوێ بکڕن و مۆبایلە کۆنەکەیان لێرە دابنێن بەڵێ دەتوانن هەر مۆبایلێک بێت بەڵام مۆبایلە کۆنەکەی بەپێی نرخی ڕۆژ لێ وەردەگیرێت مۆبایلێکی نوێ پێ دەدرێت جا ئایفۆن 14 بێت یان هەر مۆدیلێکی دیکە بێت. ئەو ئامێرانەی ئەو ئایفۆنانەی دەگاتە دەستی ئێوە وەکو showroom ەکەی خۆتان مەسەلەن هەمان ئەو مواسەفاتەیە کە لە ئەمریکا دابەشەکرێ یان لە ئەوروپا دابەشەکرێ؟ بەڵێ بە تاکید چکم هەمان ئەو بەرهەمەیە چکم بەخۆی بەرهەمەکانی ئەپڵ بەگشتی دوو جۆرە لە هەموو دنیا جۆرێکیان ئەوەیە کە original ی ئەپڵە جۆرێک شێوەیە کە سەر بە چاینایە بە شێوەیەکی تەقلیدی دروست ئەکرێت و ئەکەوێتە بازاڕەکانەوە نرخەکەی لە دەوروبەری 100 دۆلارێکایە ئەوە سیستەمەکەشی سیستەمێکی ئەتوانم بڵێم وەک ئەندرۆید وایە ئەندرۆیدیش نییە ئەو بە شێوەیەکی بەرچاو هەیە لە بازارەکانە باخێکی دیکەوەی کە original ی ئەپڵە بەڵام کۆدی وڵاتەکانی هەیە وەکو کۆدی ئیڵێڵەیە کۆدی ئەمریکایە شەرق ئەوسەدا کۆدی یابانە ئەوروپایە هەر وڵاتە کۆدێک تایبەت بە خۆی هەیە بەڵام ئەمە لە ڕووی جیاوازیەوە هیچ جیاوازیەکیان نییە تەنها هەر وڵاتێک کۆدێک تایبەت بە خۆی هەیە بۆ نمونە یابان کە کۆدی J ەیە یەک تایبەتمەندی هەبوو کە تایبەت بۆ وڵاتە کە داوایە کرد لە کاتی ڕسمگرتنە دەنگی کامیراکەی بێت یادی کاتێک کە تۆ هەزەی مۆبایلەکە کاتێک کە سامدش یەکەی بێدەنگیش یەکەی لە هەمان دەنگی کامیراکە هەرهات shutter ی کامیرەکە دەنگی هات ئەمە تایبەتمەندیەک بوو بەڵام وەکو جیاوازی لە ڕووی quality و جیاوازی نییە. کاک شاهۆ یانی ئەو ناونووسینە ئەگەر زانیاریت هەبێت لە سەنتەری تریش هەیە لە ناو شاری هەولێرە؟ ئەوەندەی کە ئێمە زانی بێتمان بەشێک لەو هاوڵاتیانی کە لێرە ئامادە بوون و سەدانی کردوین هەبووە بەڵام بە شێوەیەکی زۆر کەم لەوانەیە کەم گەشت بێتە پ ناویان ئەگەر زیاتر بێن کەمتر بێت ئەوەی کە بەبێ زانیارەکانی ئێمە بەو شێوازە بووە. ئەوەی ئەو وێنەی بڵاوت کرد بۆ لای خۆت ڕێک ئەمڕۆ بوو دوکانەکەی خۆت بوو ینی showroom ەکەی خۆت بوو؟ بەڵێ ئەوە ئەمڕۆ نەبوو دوێنێ بوو ئەمە بڵاومان کردەوە بەڵێ دوێنێ بوو سە ئەم showroom ە بوو چکم لێرە بۆ گوتم ئەم showroom ە ڕاستەوخۆ نرخەکان کە لە ئەپڵەوە دێت بەس تەنها ئەو پارێ دەخرێت سەریکە وەکو باجی لەمان وەردەگیرێت جیاوازیەکی زۆری بێت لەگە بازارە بۆیە خەڵک ساڵی ڕابردوش بە هەمان شێواز خەڵکێکی زۆر کۆبوویەوە ناوێکی زۆر نووسرا بەس ئەم ساڵ جیاوازتر بوو لە بەرەوەی خەڵک تەجروبەیەکی وەرگرت لە چاو ساڵی ڕابردوو ئەم ساڵ بۆیە خەڵکێکی زیاتر کۆبوویەوە لێرە. ئەو زۆربەی ئەو کەسانە لێرە لەگەڵ دکتۆر کامەرانە باسمان کرد مەسەلەن بۆ حەز و ئارەزوویەکی خۆیانە یاخود بۆ ئەوەی کە بتوانن سوودی لێ بینن بۆ بابەتێکی تر ئەیکڕن. ڕاستی ئەوانەی کە سەردانی ئەم showroom ە کەن ئێمە وەکو زانیارەکانی خۆمان لەگەڵ ڕێزم بۆ قسەکانی دکتۆر بەشێکی ئەتوانم بڵێم بەشێکی زۆری بۆ حەز و ئارەزووە و بەشێکی تریشی بۆ ئیشوکار و ڕۆژانەی پێداویستی خۆیەتی بەشێکی میدیاکارە بەشێکی دە پارێزەرە بەشێکی دەبینی کەسانێکن کە لە ناو کاری فۆتۆگرافی و یان دیزاینەر و یان ئەوانی وەکو دکتۆر باسی کرد ئیشی بۆرسە و هەریەکە و بە جۆرێک یان دەبین بازرگانە چونکم بەڕاستی ئێستا ئایفۆن 14 یان ئەتا لە ئایفۆن 13 و ئایفۆنەکانی تریش بەس بە تایبەتی لە ئایفۆنی 14 کە processor ەکەی ئێستا processor ی A شازدەی لەسەرە processor ێکی بەهێزە و کۆمەڵێک تایبەتمەندی باشی هەیە لە شاشەکەی و سرعەتێکی باشی هەیە ئەتوانم بڵێم ئێستا ئیشی زیاتر لە کۆمپیوتەرێکت بۆ ئەکات من وەکو خۆم کە ڕۆژانە بەکاری دێنم زۆر زیاتر لە کۆمپیوتەر سوودی لێ بینم. بەڵێ کاک شاهۆ گەڕێنەوە لات کاک مامۆستا سەردار هەر بە ڕاستی ئەو مواسەفاتانەی تۆ ڕۆژانە باسیانەکەیت ئەو وردەکاریانەی باسیانەکەیت. تاکی ئێمە توانیوتی سەدا چەند بە ڕێژەیی مەسەلەن ئیسفادەی لێ بکا هەمووی بچێتە ناو کون و کەلەبەرەکانی و لە ڕووی پێشکەوتنەکانی تەکنەلۆژیاوە وەریگری یاخود تەنها ئەو ئەپانەی لە تۆڕە کۆمەڵاتیەکان هەیە و پلاتفۆرمانەی هەیە پێی بەکارەهێنێ و تەواو. پرسیارێکی نایابت کرد لە ڕاستیدا وەکو دکتۆریش ئاماژەی پێکرد کە من ئەمانەی کە بە شێوەیەکی 100% هەموو تایبەتمەندیەکان سوود لێ وەردەگرن بۆ نمونە کە من وەکو هەم مامۆستایەکی تایبەتمەند لە زمانی ئینگلیزی و بە بڵین شارەزایەکی لە تەکنەلۆژیا من وەکو خۆم فەرهەنگەکانم هەمووی لە ناو مۆبایلەکەیە ئەم ئیشەی کە لە social media دەیکەم هەر لەسەر ئایفۆنەکەم دەیکەم ئیتر مۆنتاژەکەم لەسەر ئایفۆنەکەمە ئیمەیل ناردن وەرگتن واتە بە هەموو شێوازێک هەوڵم داوە کە ئەو پارەی کە پێی دەدەم بە زیاترەوە بەکاری بێنم بەڵام پرسیارەکەی تۆ وەکو وتت ئایا هەموو ئەوان دەکرێ بڵین نەخێر لەبەرەوەی هەیەتی تەنها بۆ gaming واتە بۆ یاریکردنی وەکو PUBG و هاوشێوەکانی بەکاری دێنێ بۆ لەبەرەوەی پێی وایە ئایفۆن lag ناکا واتە ناوەستێ لە کاتی یاریکردن یان بۆ نمونە FPS کە frame per second ە لە هەموو مۆبایلەکانی تر بەرزترە و لە هەمان کاتدا کەمتر بۆ نمونە گەرم دەبێ و چوستی زۆرە یان هەیە لەبەر خاتری کامیراکەی بۆ نمونە زۆر influencer هەیە ئەوانەی کە لەسەر social media کار دەکەن ئایفۆن بەکاردێنن چیەوە سێلفیەکەی جوانە چیەوە کامیراکەی پشتەوەی جوانە یان هەیە هەر لەبەر کامیراکەی بەمنە هەموو جارێک نەوەیەکی نوێ دێ و دەیکڕێ خەڵکێکمان هەیە بەجددی تەنها تەلەفۆنی پێ دەکا من هاوڕێ هەیە هەر ئەم ڕۆژەی کە دەرچووە من خۆم یەکێکم لەوانەی زۆر بە درەنگەوە دەیگۆڕم ئەگە گریمان بشمەوێ بیگۆڕم هەتاوەکو دڵنیا نەبمەوە کە پێویستە نایگۆڕم بەڵام خەڵک هەیە ئەم ڕۆژە بەردەستیەوەیەتی دەشبینم تەنها ئەگەر بێت و application ێکی وەکو application ێکی messaging کە بۆ پەیوەندیکردن و ئاڵوگۆڕی پەیام بەکاردێنرێ وەکو ڤایبەر بۆ نمونە یان تەلەفۆنکردنە و هیچی تر جوارجاریش scroll ی ناو social media دەکا و لە ڕاستیدا وەکو دکتۆر ئاماژەی پێکرد من پاڵپشتی ئەوە دەکەم مۆبایلەکانی تریش ئەمەیان پێ دەکرێ گە بڕیار وایە تۆ بەس بۆ ئەوە بەکاری بێنی بەڵام لێت نەشارمەوە نەرمی ئیشکردن لەسەر مۆبایلەکە بەهۆی ئەوەی تایبەتمەندی زۆرە بەهۆی ئەوەی بەڵێ بەڵێ بەهۆی ئەوەی تایبەتمەندی زۆرە، ئیشکردن خێرایە لە ناویدا، بەکارهێنەر بێزار نابێ، بەڵام ئایا تۆ ئەهوم پارەی پێ دەدەی تەنها بۆ ئەم ئیشە کەمە؟ بە تێڕوانینی منیش دەکرێ بڵێم ئەمە پارە بە هەدەردانە، تۆ پێویستە کە شتێک دەکڕیت پێویستە لە زۆرترین ڕۆی سوودی لێ وەربگری، جا بۆ بواری بۆرسەیە، بۆ بواری خوێندنە، من ئێستا کە خوێندکارێک ئایفۆنێک دەکڕێ بەلامەوە ئاساییە بۆ لەوەی کە ئەگەر بێتو ئەم ئایفۆنە بۆ خوێندن، بۆ فێربوونی زمان، بۆ گەڕاندنەوەی ئەرکەکانی مامۆستا کە پێی دەدا، بۆ ئیتر بەکارهێنانی social media، بۆ تەنانەت زۆر شتی تریش، بۆ ئاڵوگۆڕی ئیمەیڵ، بۆ دەیان کاری تر دەتوانێت سوودی لێ وەربگرێت. بەڵام ئەگەر بڕیار بێ بەس تەنها سێڵفی پێ بگرێت و سناپ چاتی پێ بکا، وەڵا مۆبایلەکانی تریش ئەم کارەیان پێ دەکرێت. ئێمە وەکو ئەوەی دیقەتت دابێ و خەڵکانەی دێتە لای تۆ ئەوەی گفتوگۆ لەگەڵ تۆ ئەکا مەسەلەن ڕێژە بەرزەکەمان ڕۆ ئەوەیە کە سوود لەو تەکنەلۆژیا تازەیە وەربگرێ؟ بەگشتی لەبەرەوەی نەوەی سەدەی 21 واتە جیلی ئێستامان بە جۆرێک لە جۆرەکان تێکەڵە لەگە social media و ڕۆژانە بەردەوام شت دەبینێ لەسەر social media تا ڕادەیەک دەکرێت بڵێم باشن لەوەی کە سوود لە با بڵێین ئەو تەکنەلۆژیا نوێیە وەردەگرن. لەبەرئەوەی بۆ نموونە منێک کە شتێک بڵاو دەکەمەوە سەیری دەکات و هەوڵ دەدات سوودی لێ وەربگرێت. هەوڵ دەدا سوودی لێ وەربگرێت بە جۆرێک کە بە پێی پێویستیەکانی خۆی ئەم مۆبایلەی پێیەتی ئەویش لە ئاستێکی باڵادا بەکاری بێنێت. بەڵام لێت نەشارمەوە ئێستا بۆ نموونە دەیان تایبەتمەندی هەیە هەر لەناو خودی سیستەمەکەی ئایفۆن کە بە iOS ناسراوە زۆر کەم هەر بەلاشیدا ڕۆشتووە. بەداخەوە ئەمە نەک هەر تەنها لە با بڵێین ئایفۆن لە ئەندرۆیدیش کە جیهانێکی ترە و سیستەمێکی ترە و لەسەر زۆربەی مۆبایلەکانی تر هەیە ئەویش دەیان تایبەتمەندی تێدا هەیە و مۆبایلەکانی تریش دەیان تایبەتمەندیان تێدایە بەداخەوە ئەوانیش خەڵکێک هەیە تەنها بۆ فەیسبوک بۆ نمونە social media بەکاری دێنێ کە لە ڕاستیدا دەکرێت بڵێم ئەمە ئاساییە چونکە دواجار تۆ کە لاپتۆپێکیشت پێ بێ مەرج نییە تۆ بۆ هەموو شتێک بەکاری بێنی. بەڵام ئەگەر سوودی لێ وەربگری بۆ زۆربەی کارە کەسیەکانی خۆت یان بۆ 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 شوێنی کارەکەت بۆ منە من وەکو مامۆستایەک یان وەکو شارەزایەکی بواری تەکنەلۆژیا بۆ editing واتە مۆنتاژ بەکاری دێنم بۆ فێربوون بەکاری دێنم بۆ ئیمەیڵ بەکاری دێنم بۆ گەڕان لە ئینتەرنێت بەکاری دێنم دەیان بەکارهێنانی تر من پێم وایە پارەکەم لەوانەیە بە هەدەر نەڕۆژ بێ بەڵام ئایا هەمووی ئاوایە بەڕاستی ئەمە پێویستی بە توێژینەوەیە تاوەکو زیاتر ڕوون بێتەوە لەوەی کە خەڵک ڕێژە زۆرەکەی بۆ حەز و ئارەزوو تەنها پۆز و با بڵێین کەش و فشە یان ئەوەتا بۆ فێربوون و بۆ ئەوەیە سوودی لێ وەربگرێ بۆ خوێندن و کار و ئیشەکانی تر. بەڵێ بەڵێ مامۆستا گەرم وەلا دکتۆر یانی هەست ناکەی جیاوازیەکی تەبەقی زۆر هەیە مەسەلەن ئێمە بەردەوام لە قەیرانێکاین و بە تایبەتی لە دوای 2014 وە قەیران بە قەیران کەڵەکەبوونی قەیرانەکان من چەندین جار لەگەڵ بەڕێزتا گفتوگۆمان کردووە لەسەر گرانبوونی زەیت لەسەر ئێستا کە کاتی خوێندنە مەسەلەن ڕەنگە هەزاران نەک ڕەنگە هەزاران ماڵ هەیە کە ناتوانێ جل بۆ مناڵەکانی بکڕێ مەسەلەن ئێستا ئێمە باسی ئەوە کەین 5 ملیۆن دۆلار بە ئایفۆن دراوە ئەم جیاوازی تەبەقیە خراپیەکانی بەڵێ سپاس پێشەوەی کە جای جیاوازی تەبقی بکەم کە هەموو جیهانی گرتۆتەوە کوردستانیش گرتۆتەوە ئەمێ باسی ئەوە بکەم کە یەک نمونە بگێڕمەوە ئێستا من تەلەبەکانی خۆم خۆم سەرۆک بەشم لە جامیعە تەلەبەکانی خۆم کە کاتێک research ئەنووسم ئەڵێم باشە بۆ بۆ بەحسەکانتان تەواو ناکەڵێ کۆمپیوتەرمان نییە بەڵام ئەبینم ئایفۆن دوانزە و سیانزە و ئەمانەیان پێ بە من خۆم مۆبایلێکم پێ بای دوو وەرەقەی ئیشی بۆرسەی عالەمی پێکەم نەک ئیشی مەسەلەن ئیشی بەسی ئیشی بۆرسەی عالەمی پێکەم بای 200 دلار هەموو ئیشەکەشمی پێڕا و زۆر سەریعیشە هیچیش مشکلی نییە و ئەو شتانی کە من پێیەکەم لەوێنا هەموو شتێکی پێ ئەکرێت ئەوانی تری تف مەسەلی فۆتۆشۆپ وەکو ڕۆژنامەنووسان من ئەوانەی پێ ناکەم مەسەلەن ئەبێ تەسویر سوڕەکەی و دیقەی ورد بێ و کە نزیکەکەی تۆ تەڵق نەبێ نازم من ئەو شتانەی پێ ناکەم بەڕاستی بەو ڕادەیە ئەو ڕسمەی کە ئیگرێ کافیە بۆ من بەڵام من تەلەبە ئەبینم هەموو تەلەبەکانی من یعنی کۆمپیوتەریان نییە research ەکەیان لەسەر بنووسن ئەڵێم چۆن ئەیکەن بە پێنج کەس نییانە بە پێنج کەس یا بە چوار کەس یەک بەحسە نووسن نییانە کۆمپیوتەریان نییە ئەیبەن بۆ دەرەوە ئەینووسنەوە بەدەست و دوایی لە دەرەوە یەم بە یەکێ تایپ یەکەن ئەم بۆنی تانەڵە کەسمان کۆمپیوتەرمان نییە لەبەری پارەمان نییە بەڵام کە سەیرەکەم ئەو مۆبایلە کە پێیەتی بای دە وەرەقەیە لە مۆبایلەکەی من گرانترە کە ئەزانم بارودۆخیشان باش نییە من چەنە مەعاشم هەیە و چەنە وەزعم باشە من ناچم بەڕاستی ئەو بکەم کە من ئەو ئەوش ئەوە ناکەم بەڵام ئەو چی ئامادەی تیا ئەو بکە بۆی لەناو برادەرەکانە بڵێ ئەوە ئەوە تەنانە هەنێکیان پێ وتم مامۆستا عەیبە یعنی ئەو ئەو مۆبایلە پێ ئێ بابە بە عەیب نییە مشکلە نییە کاکە بە ئیشی خۆی بکە ئیشی چەند لایەکەوە شکا بێ مۆبایلەکان یعنی بەرانەگەر ناپیشان مەدای وەڵا نەشکاوە فشکە ئیش ناکەم مشکلەکە بەس ئیشی زۆر زۆر گەورەشی پێکەم کە قەبارەکەی زۆر زۆر گەورەیە لە بۆرسەی عالەمیە بە نسبەت جیاوازی طبقیەوە بەڕاستی لە کوردستانە بە تایبەتی لە دوای ساڵی 2023 جیاوازێکی طبقی زۆر زۆر گەورە هەیە ئەویش پەیوەندی هەیە بە دوو هۆکارەوە کەم هۆکارەوەیە کە پەیوەندی هەیە بەو پارە زۆری کە ڕژاوەتە ناو عراقەوە لە دوای 2023ەوە چونکە پێش 2023 گەمارۆی ئابووریمان لەسەر بەس دوای 2023 کۆمەڵێک هەبووە کۆمەڵی ئیشان گرتووەتە دەست کە بەڕاستی پارێکی یەکجار زۆریان دەست کەوتووە و تەبەقەیەکی زۆریش هەن زۆرینان هەن کە هەژارن مەسەلەن ئەمە بەهۆی چیەوە بۆ بەهۆی سیاساتی مالی و نەقدی حکوومەتی هەرێم و حکوومەتی عراقیەوە بۆ بەڕاستی ئەمانە تەسیری زۆر زۆر بۆن من زۆر جار کە ئەڵێم زەریبە هەبێ مەسەلەن زەریبە بخەنە سەر ئایفۆن و ئەوانە یا زەریبە بخەنە سەر هەنێ product کە مەسەلەن تەرفیهیە یا زەریبە بخەنە سەر دەوڵەمەنەکان مەسەلەکە چیە مەسەلەکە ئەو جیاوازی تەبەقیەیە تۆ زەریبێکی زۆر ناخەیتە سەر وەک وڵاتانی ئەوروپا زەریبێکی خۆ زۆر ناکەیتە سەر ئەو کەسانی کە پارێکی زۆریان هەیە تۆ زەریبا یا باج و ڕسومات و یا با بڵێن گومرگ ئەخەیتە سەر ئەو کەسانی کە دەخلیکی کەمیان هەیە نەتیجەکەی ئاوای لێ تەبقەکە وردە و دەفراوانە بێ بەڵام ئەگەر تۆ زەریبە و باجێکی یا با بڵێن ڕسوماتێکی زۆر بکەیت سەر کەسانی کەسانی کە هینێکیان هەیە مەسەلەن پارێکی زۆریان هەیە ئەتوانێ ئەمە پێڵێن redistribution of income دووبارە دابەشکردن داهاتەکان لەمان ئەسەنی ئەیتۆ بە هەژارەکان جا شەرت نییە بیتەوە بە هەژارەکان ڕاستەوخۆ مەسەلەن دەوڵەمەنەکە مافی نییە بچێ بۆ خەستخانە دان بکێشێت دانی پڕکات و بەسە ژارەکە بۆی هەیە دان بکێشێت ئەو با بچێت لە دەرەوە بیکات بۆیە مەسروفاتێکی زۆر زۆر زەختی لێ بکەیت لە دەوڵەمەنەکە ئەگەر نەشتوانی پارێکی زۆر لێ بسەنی چی بکەیت وا بکەیت کە ئەو خزمەتگوزارانە کە حکومەتی کە ئەوان نەگرێت ژارەکان بکە لانی بالضبط لەبەری کە دەوڵەمەنەکەی یەت سەرە ئەگرێ و ڕەنگە واسەش یە بێ بچێتە پێشەوە بەس فەقیرەکە ناتوانێت دانی پڕکاتەوە مەسە ئەو شتێکی بەسیت جاوەرە ئێمە چەندین شتی تر هەیە مەسەلەن لە خەسخانەکانە لە مەکتەبی ئەهلیە لە مەکتەبی حکومیە مەسەلەن لە دام و دەزگاکانی دەوڵەتە لەوانەیە یەکێک ئیشی بڕوا باسانی ئەوی تر ئیشی نەڕوات مەسەلەن ئێستا ئەبینین ئێمە سەونەوە هەزارەکەی نیشتەجێبوون هەیە لە هەرێمی کوردستان بەلانی کەمە لە سلێمانە هەشتا هەزارێ هەفتا هەزارێ ئێ باشە یەکەی نیشتەجێبوونەکانی کە زۆربەی زۆرانەکە ئێمە زانین بایسی دەفتەر و چل دەفتەرە ئەوان کە کاتێک خانوو ئەفرۆشن هیچ زەریبە نایەن نە زەریبە یان ڕسوما دێن بە دایرە تابوو بەڵام تۆ خانووی کە هەبێت لە یەکێک لە گەڕەکە هەژار نیشتەکان لە سلێمانی ئەگەر بە پێنج دەفتەری بفرۆشیت ئەبێ ڕسومات بی کڕیارە بێ ڕسومات بە فرۆشیارە بێ زەریبە بە. تۆ سەیری ئەم ناعەدالەتیە ئەمە وا ئەکات کە کە gap ئەو بۆشایی کە لە نێوان دەوڵەمەند و فەقیرەکانە هەیە زۆرتر و فراوانتر و فراوانتر و فراوانتر بێت واتە تۆ چیتە باجەکەی دەسە فەقیرەکە و دوایی دابەشەکەی تۆ بەسەر هەرەمویان بە دەوڵەمەند و فەقیرەوە بەڵام دەوڵەمەندەکە باجێکی وا ناخەتە سەر مەسەلەن کە خانوو فرۆشتنێک کە زۆر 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 بەسیتەوە یعنی کە شتێک نییە ئەگەر یەکێک لە یەکێک لە city ە بەناوبانگەکانی کە کۆمپانیەکان دروستەکان بای چل دەفتەر بێت ئێ ئەو پێنج پێنج تەنها پێنج وەرەقایە بە کڕیاری فرۆشیار هەردووکیان پێنج وەرەقان و تەواو بەڵام تۆ بەس ڕێ بکەوێتە تاپۆ یا ڕێ بکاتە زەریبە عقار یا زەریبەی دەخل کە کاتێک خانەکە دەفرۆشیار بەلایانی کەمەوە پێنج دەفتەر بێت دە وەرەقەیەک هەرە بێت بەلایانی کەمەوە جا گەر زەریبە تەساعودیش بێ ئەوە لەبەر ئەو دروست بووە دروست بووە و نەک دروست بووە gap ەکەی هەر لە گەورە بوونە مەسەلەن بەشێکی هەیە هەر بەرەو دەوڵەمەنە بن فەقیرەکانش هەر فەقیر ڕووە سلبیەکەی ئەوە خۆ ڕەنگە ڕوویەکی باش بێ خۆ من پێم خۆش بوو ئەمڕۆ وەزعی خەڵک ئەوەندە باش بوایە کە بە ئارەزووی خۆی چی گەنجە و حەزی لێیەتی بیکڕیبایە نەوەک هەر لە مۆینەوە سەیری کات لە سۆشیال میدیاوە بەڵام ئەوەی ئێستا هەیە ینی بەڵێ چیە مەسەلەن زۆرینەی ئەو گەنجانە زەخت لە کار و کەسوکاریان کە بۆیان بکڕێت تەمان بۆیان ناکڕێت زۆرینەیان بۆیان ناکڕێت بەشێکی لەوانەیە بۆی بکڕێت زەخت لە کەسوکاری بکە ئەوەی کە بۆی ناکرێت بێ ئەمە لەبێت جایتر یەت جنۆ بە حکومەتەیە جنۆ بە دەوڵەتەیە جنۆ بە کورد باوەڕی بە کوردایەتی نامێنێ مەسەلەن ئەوەشمان بۆ زیاد ئەوەشمان بۆ زیاد و حاڵەتی سایکۆلۆژی زۆر زۆر خراپە بەڕاستی کە ئەو جیاوازیە طبقیە ئەو جیاوازە طبقیە ئێستا مەسەلەن ئێستا وڵات سوید وڵاتێکە کە دەخلی تاکەزی زۆر زۆر بەرزە بەریتانیا هەروایە بەڵام کە ئەچی لە گەڕەکەکانە ئەگەڕێت لە بەریتانیا هەست ناکەی کێ دەوڵەمەند و کێ فەقیر یعنی زۆر زۆر هەستی پێ ناکە چونکە خانوەکان هەمووی یەکە مەسەلەن تقریبا ئەتوانم بڵێم ئەو کە ئەو ئەم جۆر ئەم جۆرە مەوادە ئەلکتریانە ئەم بابەتە ئەلکتریانەی کاشە زۆر زۆر خەڵک تەرکیزی ناکاتە سەر یعنی سایکۆلۆژیای تاکەکانی کۆمەڵگا لەوێ بەو ڕادەی ئێرە نییە هەست بە نەقس تامەزرۆین یعنی ئەمانەوێت چ فراخێکی پێ بەڕاستی ئەمە پەیوەندی بە چیەوە پەیوەندی هەیە بە کەلتوری خۆمانەوە دووش پەیوەندی بە ناحیە اقتصادەکەیەوە لەبەرەوەی کە ژمارەیەکی زۆر بێکارمان هەیە و هەلی کاریان دەست ناکەوێت یەن ئەیانەوێت کاتەکانی خۆیان لە بابەتی ترە تێرکەن لەو بابەتانەش کە یانەوێت تێرکەن پێویست بە پارەیە تەبعەن پارەی پێ نییە دواجار reaction ی ئەبێ کاردانەیە بێ بۆ حکومەت حەزەکە ئێستا کاغەزە بدرێنە بیخاتە سەر جاداڵی خۆ من عیلاقم نییە بۆ حکومەت مەسەلەن با حکومەت التزاماتی حکومەت یعنی لەو شتە بەسیتەوە دەست پێکات هەتا چی هەتا ئەگەر کارەساتیش بنێتەوە مەسەن کەسێک کارەسات بنێتەوە بۆ حەز بە هەز بە نەقسێکات وا ئەزانێت کە ئەم غەدری لێکراوە بڵێن واتی ئەگا کە ئەم بەڕاستی غەدری لێکراوە بۆ ئەوە بێ ئەوەنە پارەی هەبێ و gap ی نێوان یا بۆشایی نێوان هەژار و دەوڵەمەند زۆر بێت بەداخەوە ئێستا ئەم ئەم gap ە، ئەم بۆشاییە گەورەتر و گەورەتر بێت ئەگەر حکومەت لە ڕێگەی سیاساتی مەقدی نەقدی و مالییەوە کاری لەسەر چارەسەری نەکات بەڕاستی زۆر زۆر گەورەتر بێت. زۆر باش کاک شاهۆ دواجار دوا پرسیارم ئەوەیە کە یان دوا سەرنجی خۆت چی بەو خەڵکانە ئەڵێیت بۆی بتوانن سوود لەو تەکنۆلۆژیا وەربگرن و ئەو بڕە پارەیە شوێنێکیان بۆ بگرێت جگە لە حەز و ئارەزووەکانیان بتوانن ئیسفادەیەکی لێ بکەن؟ وەڵاهی مەسەلەی ئەوەی ئامۆژگاری ئێمە بۆ هاوڵاتیان کە سەردانمانەکەن ئێمە ئەوەی پێمان کرابێت پێمان گوتون و هاوکاریمان کردوون و ئامۆژگاریمان کردون لە ڕووی شێوازی بەکارهێنانەوە پێمان خۆشە ئەو بەڕێزەی کە پێویستی بە بەرهەمێکە سەردانمان بکات ئێمە لە خزمەتیان بەڵام کە پێویست بە بەرهەمێک نییە پێداویستیەکی دیکەی هەیە ینی گرنگ نییە تۆ ئەم بڕە پارەیە لە شتێکە سەر بکەیت کە پێویستت نییە بەڕای ئێمە و بەڕای وەکو دکتۆریش باسی کرد شتێکی وەک چۆن بڵێی تا حدێک چاولێکەریە بەشێکیان ناڵێم هەمووی بەڵام بەشێکیان بۆتە چاولێکەری بەشێکی ئەوەیە کە هاوڵاتیان خۆیان وەکو حەز و ئارەزوویەک دێن بەکاری دێنن دکتۆر باسی شتێکی کرد کە مەسەلەی حکوومەت کەمتەرخەمە خۆی ڕاستە حکوومەت زۆر زۆر کەمتەرخەمە من ئەم پرسیارە جواب دەمەوە بە شێوازێکی دیکە ئێمە لێرە کارگوزارێکمان هەیە ئەو کارگوزارە لە بەنگلادیشەوە هاتووە لێرە چوار ئیشەکات ماوەی سێ ساڵە لێرەیە بە پێی قسەی خۆی بە پێی ئەوەی کە ئێمە ئاگاداری ژیانی ئەوین ئێستا لە بەنگلادیش خانووی کڕیوە عەرزی کڕیوە و سیارەشی کڕیوە ئەڵێ من ساڵێکی تر ئەگەڕێمەوە بە یەکجاری لێرە ئیش ناکەم واتە چی واتە گەنجەکانی خۆمان لێرە هەمویان بەوە ڕازی نین کە بێن ئیشێک بکەن کە لە ناو وڵاتەکەی خۆیان پێیان عەیبە هەموو ئیشێک ناکەن کارگوزارێک کە لە بەنگلادیش هاتۆ لێرە ئیش ئەکات بەلایەوە ئاساییە ئیش ئەکات ئیشکردن عەیب نییە تاکە شتێک کە عەیب بێت ئێمە لەناو کوردواری خۆمانە باسیەکەین دزی و کۆمەڵە شتی ترە کە نابێ بکرێت بۆیە بەڕای من ئیش و کار هەیە تا حدێک و حکومەتیش کەمتەرخەمە باشە بەڵام ئەگەر گەنج بێت بەڕاستی تا ڕادەیەک ئیش هەیە ئێمە وەکو خۆمان من وەکو گەنجێک ئەو کەمتەرخەمیەی بینم. بەڵێ سوپاس کاک شاهۆ مامۆستا سەردار دوا سەرنجی بەڕێزتان. بەڵێ. لە ڕاستیدا لەگەڵ کۆتایی هێنانمان بە بابەتەکەمان سەرنجێک لەسەر بابەتەکەی دکتۆر بابەتەوەی وروژاند کە خوێندکارانمان لە زانکۆ من بە حکومی داوامم لە زانکۆ ڕاستە بێگومان خوێندکاران مۆبایلیان پێ ئەمڕۆ لە جێگەی لاپتۆپ و ئەمانە بەڵام پێم وایە ئەمڕۆ سیستەمەکانی مۆبایل سیستەمەکانی کارپێکردنی مۆبایل زۆر پێشکەوتوو بوون ئێمە گرفتێکی ترمان هەیە ئێستا لە ناو نەوەی ئێستا بابەتەکە بابەتی گرفت و هۆشیاری digital literacy یە واتە زانینی و ئاشنابوون بە بەکارهێنانی تەکنەلۆژیا بە شێوازێکی دروست ئەگەرنا ئەم application ە نایابانەی کە ئێمە پێمان وایە لەسەر لاپتۆپ هەن هەمووی لەسەر مۆبایل هەیە ئەگەر مەبەستی بێ خوێندکار دەتوانێت بۆ نمونە ئەرکەکەی ئەو homework و ئەرکەی پێی دراوە بۆ ماڵەوە یان assignment ێکە پێی دراوە یان هەر ئەرکێکی تر دەتوانێت بە مۆبایلەکەی بیکا بەڵام بێگومان ئەگەر لەسەر لاپتۆپ بێ ئاسانترە لە بەرەوەی ڕوونما و شاشەکەی گەورەترە بەڵام لێت نەشارمەوە ئێستا لەوانەیە من ئەوە ناکەمە پاساو کە مۆبایل بکڕدرێ ئەمڕۆ ڕێژەی فرۆشی مۆبایل زۆر زیاترە ڕێژەی فرۆشی تابلێت زۆر زیاترە لە لاپتۆپ و بێگومان جەختی خەڵک زۆر زۆر لەسەر بە بڵێین مۆبایل و تابلێتە و تەنانەت توێژینەوەکان ئێستا زۆر زۆر زیاتر لەسەر ئەوە چڕبوونەتەوە بابەتی mobile learning ئێمە لە ڕاهێنانەکانماندا بۆ مامۆستایان وا دەکەین کە بە مامۆستایان بڵێین بێزەحمەت ئێوەش پێویستە بڕۆنە ناو شاشەی مۆبایلەکانەوە واتە هەوڵ بدەن ئەو application ە تایبەت و نایابانەی کە هەن بۆ بابەتی پەروەردە و فێربوون بەکاریان بێنن لە پەروەردە و فێرکردنەکانی خۆتاندا بۆ ئەوەی خوێندکاران کەمێک دوورکەونەوە لە بابەتە تەرفیهیەکان کە مۆبایلەکانیان بۆ کڕیوە واتە تۆ دەکرێت application ێکی وەکو Google Classroom یان هەر شتێکی تر کە بەسوودە بارحاڵ دوا سەرنجی من ئەوەیە بێگومان ئەتۆ هەر مۆبایلێک هەر ئامێرێک دەکڕیت وا باشە نەک هەر ئامێر هەر کەلوپەلێکی ماڵ و ژیانی خۆت دەکڕیت بۆ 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 سوودی ژیانی ڕۆژانەی خۆت پێویستە بە جۆرێک بیکڕیت بیری لێ بکەیتەوە چەندە سوودی لێ وەردەگریت ئینجا بیکڕیت ئەگەر بێت و ئەتۆ بە ڕێژەیەکی زۆر واتە 80 90 سوودی لێ وەرناگریت یان 70 سوودی لێ وەرناگریت وا باشە شتێکی تر بکڕیت لەوەی کە سوودیشت پێ دەگەیەنێت و زیانێکی ئابووری زۆریشت لێ نادا من دواجار بێگومان تەکنەلۆژیا بەردەوام بەرەو پێش دەچێت ڕناوەستێت بەڵام مەرج نییە مەرج نییە ئێمە هەمیشە لەگەڵ ئەو پێشکەوتنانە بڕۆین دەکرێ مۆبایلێکت پێ بێت پێ ساڵ بەکاری بێنی زۆر سپاس سەرنجی بەڕێز دکتۆر بەنیسبەت ئەوەی کە ئایا مەسەلەن تەلبە بتوانێت کۆمپیوتەر یا با بڵێن مۆبایل بەکاربێنێت تۆز زەحمەتە بۆ تای پشتیوە لەم سەردەمەیە ئێستا لەم قۆناغە ڕەنگە لە قۆناغی داهاتوو بۆی تەقدمی تەکنۆلۆژی وای لێبێت کە ئەویش ئاسانکاری بۆ بکرێت بەڵام تۆزێ زەحمەتە سەرنجی کۆتایم ئەوەیە بەڕاستی ئێمە کە باسی ئەم بابەتاکەین مەبەستمانەوە نییە تەکنەلۆژیا بۆسەین نەخێ تەکنەلۆژیا ڕۆژ بە ڕۆژ بەرەو بەڵام بەڵام خۆی سفادەی لێ بکەین بالضبط بەڵام باشتر وایە باشتر وایە مناڵم چکە تاکانی کۆمەڵگا هەمووی پەیوەندی بە ئارەزووی بەکاربەوە حەزگاوە بکڕێ گەر هاتوو بەس وەتسەپ و ڤایبەریش تیا بەکاربێنێ باشتر وایە مەسەلەن ئەو کەسێک کە ئەو شتە ئەکڕێ زۆر زۆر پێویستی پێ بێ و ئیشەکانی بۆ ئاسانکاری بکات. زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر کامەران قادر پسپۆڕی ئابووری مامۆستای زانکۆ سپاس بۆ بەڕێزتان هەروەها سپاس بۆ هەرێک لە بەڕێزان مامۆستا سەردار عەبدوڵڵا شارەزای بواری تەکنەلۆژیا هەروەها مامۆستایان بەڕێز شاهۆ عوسمان خاوەنی showroom ی فرۆشتنی ئامێرە زیرەکەکان سپاس بۆ میوانەکانم بینەرانی خۆشەویست پانۆڕامامان پێشکەش کردن ئێوەش هەموو لایەکتان ئامانەتی خوای گەورە بێت خواتان.